ئێمە ئیمساڵ زۆر دڵخۆشین حەجاج عیدامە کرێ. ئێمە ئەو داخە لە دڵمانە تاکو بمرین قەت ئەو زامە ساڕێژ ناوێت. ئیمساڵ لە ساڵەکان جیاوازترە. ئێمە ئیمساڵ زۆر دڵخۆشین حەجاج عیدامە کرێ. بەس خۆزگایە بدرایەتە دەست کەسوکار ئەرفالۆ کوت و متمان بکردایە. ئیمشەوە تا بەیانی من لە خۆشیان نەخەفتمە. لەبەر ئەوەی کەسم نەماوە ڕووم و لای براکانم. بەرەو سەماوە بەرەو نگلە سەلمانە ڕووم. ئیمساڵ لە گشتی جیاوازترە دڵمان خۆشە حەجاج گیراوە. بەس خۆزگایە بدریاتە دەست کەسوکار ئەرپال و وەزنێتی چاومان دەربکردایە گوێچکیمان بوڕێ ئەوە نەخوێمانە بکردایە پێوە تەسکینیمان نەهات. بەس فایدەی چی ئاوەکە نەدەمیوە. خزمەت یەکەن هینەکان ئێمە گشتی گڵباران کرد هینەکان ئێمە گشتی دەتی ناخنکە داواکاریم ئەوە تانێ لێ جەژن قوربانە عیدامی کەن بەس ئەو ڕۆژە وا عیدامێکەن یەک تکی ئاوە دەمیۆ نەکەن نە نانی بۆن پێ نە ئای بۆن پێ داواکاریم ئەوە نییە. بە بڕوای ئێوە ئەو سزایە دەتوانێت قەرەبووی ئەو هەموو ئازار و نەهامەتیانە بکاتەوە کە لە نوگرو سەلمان بەسەر ڕۆڵەکانتان هاتووە؟ نەوەڵا قەت نایکاتەوە قەت ئێمە ئەو داخە لە دڵمانە تاکو بمرین قەت ئەو زامە ساڕێژ ناوێت تاکو بمرین ساڕێژ ناوێت نەوەڵا قەت ساڕێژ نایە ئەو زامە نەوەڵا ئەی شەوارە هەتا بەیانی من ئەی دیمەکەم ئەو دیمەکەم بەس خواخوامە ڕۆژۆ بێت ڕاکەم بۆ دەشت دوو کەس بێنم سەبوریم بێت ئەی لاکەم ئەو لاکەم بەڵام ئیمسە دڵم خۆشە ئەڕۆم بۆ لای براکانم نەختێ سەبوریم تێ نەختێ یعنی ئاپاقەم بۆ تێ ئەنابێژی ئەو زامە قەت ساڕێژ ناکرێت هەتا بێت هەڵۆ ئەدات. ئێمە وەکو کەسوکاری ئەنفالکراوان هەموو ساڵێک بەرەو ئەوێ بەڕێکەوین و نورگە سەلمان لێ ئەچین سەردانی گۆڕە بە کۆمەڵەکانەکەین سەردانی ئەو شوێنانەکەین کە تعزیب دراون کە زیندان بوونە کە لە برساوتینە شەهیدیانیان کردوانە شەهیدن ئەمساڵ فەرقەکەی ئەوەیە نەختێ خۆشی بە ئێمە داوە حەجاج گیراوە ئەو زاڵم تاوانبارە ئەمری سێدارەشی بۆ دەچووە دەستخۆشی لە دادوەرە بەڕێزەکانەکەین زوو قەرارەکەیان دا ئیشێکی زۆر باشیان کرد دوای منن ئێمەکو کەسکاری ئەنفال کراوان ڕخنێکی زۆرمان لە وەزیرەیە وەزیری کاروباری شەیدان و ئەنفال کراوان یعنی تا ئیسێمە ئەو وەزیرەوە 4 ساڵ 5 ساڵە وەزیرە تا ئیسە ناتوە لەگەڵمانە. ئەتر ئایا پێی عەیبە پێی شەرمە نازانم ینی شاستەیە و شوێنش نییە من داواکارم لە حکومت کوڕە ئەنفالێک دابنا لەبەرەوە معاناتی ئێمە زانێ مە کوڕ ئەنفالی من خۆم مامەم خاڵۆم خاڵۆزام باوکم هەمویان لەوێن تێگەیت ئیسە من لە کەرکوێ ماتوینە نەنکەم ئێمەی بەخێو کردو ئێمە دایکمانیش نییە ئیسە چاڕێ کوڕەکانێتی بگەڕێتەوە. ئیسەیش چاوەڕێک ئەڵێ کوڕەکانم دێنەوە کە نەخۆشە لەسەر جێیە ئیسە نازانێ من هاتوومە بۆیرە چونکە بزانێ ئەزانم ڕێک بڕۆمەوە کۆتایی تێخەفەت ئەخوا وتمە واچم بۆ دەوام من ینی هەزارانی وەکو نەنکەی من هەیە سێ کوڕ و چوار کوڕی ڕۆیشتەوە چاوەڕێتی.